ماوەی 19 ساڵە وەک پزیشکی ڕاوێژکاری و توێکاری لە پەیمانگای پزیشکی دادی سلێمانی کار دەکات. دکتۆر بەرزان محەممەد بەڕێوەبەری پەیمانگای پزیشکی دادی سلێمانی ڕۆژانە باوکاری تیمێکی پسپۆر جگەل و کەیسانەی کە پەیوەندیدارن بە زیندووەکان پشکنین و توێکاری بۆ کوی ئەو تەرمانە دەکات کە بە هۆکاری جیاواز گیانیان لەدەستداوە و ڕەوانەی پزیشکی دادی سلێمانی کراون. ئەگەر بێت و کەیسێک شیکاری و وردەکاری تەواوەتی بوێت کاتێکی زیاتری ئەوێت و ستافی زیاتری ئەوێت ئێش گریمان داناوە تاوەکو بتوانین ئەو کەیسانەی کە ئاسانن کاراسانی جێبەجێیان کرد و کاراسانیەک بۆ کەس و کارەکە. بەڵام کەیسێک کە حاڵەتێک پرسیارەکانی وردەکاری و پێویستی بۆ نمونە بە ستافی تاقیگە و ستافی تیشک و ستافی توێکار و ستافەکانی تر هەیە کە ئێمە بە دەستە جەمعی جاریواە پێویست دەکات کە بە گرروپێک لە پزیشک کاری لەسەر بکەین. تەماشاکی ئەم کارە ئاسان نابێت کەواتە ئێمە کەوتوینەتە نێوەندی میدیاکار کە ئەوێ هەموو زانیارەکەی دەستکەوێ کە ئێمە ناتوانین هەمووی بینە بەڕاستی ئێمە تەنها توانین بڵێن ئەمە ڕووداەیەکی تەقەکردن بوو. ئەتوانین بڵێن ئەمە ڕووداەیەکی ئۆتۆمبیل بێ ڕووداەیەکی خنکان بوو. ئەمانە هەر هەمووی ئەڕواتە بەردەمی دادوەری لێکۆلەر و لە کۆتادا ئەو بڕیار دەر ئەبێ لەسەر ئەوەی جۆری ڕووداوەکە ئایا ڕووداوەکە خۆکوژێ؟ ئایا ڕووداوەکە تاوانکاریە؟ ئایا ڕووداوەکە قەزااوقەدەرە؟ کوێ و کەیسانەی کارڕەوانەی پەیمانگای پزیشکی دادی سلێمانی دەکرێت بە پرۆسێکی تەواو یاسایی و پزیشکیدا تێپەر دەبێت جگە لە حاڵەتەکانی گیان لەدەستدانی ڕووداوەکانی کوشتن و خۆکوشتن و جۆرەکانی دیکە کەیسەکانی تر وەک مادەۆشبەرەکان و تاوانی ئابرووبەرانە و سەرجەم جۆرەکانی دیکەی تاوان دوای پشکنین لێرە پەڕاوی تایبەتیان بۆ دەکرێتەوە و بۆ بڕیاری کۆتایی ڕەوانەی دادگاکان دەکرێت. بەپی ئەو پرسیارانی کە لەلایانی لێکۆڵینەوە لە ئێمەیەەکە بڕیار لەسەر تێکاریکردنی تەرمەکەین تێکاریکردن بە شێوکی گشتی لای ئێمە دوو شێوازە تێکاریکردنی دەرەکیمان هەیە لەگەڵ ناوەکیمان هەیە. ئێمە بەپی ئەو پرسیارانەوە بەپی ئەو کەیسی کە تێلامان تێکاری بۆ کەیسەکانەکەین. بەپی ئامارەکانی پەیمانگای پزیشکی دادی سلێمانی ساڵانە لە نێوان 12 بۆ 13,000 کەیسی جیاواز دێتە پەیمانگاکە و راپۆرتی پزیشکی بۆ ئامادە دەکرێت. سەرجەم کەیسەکانیش لە 62 ساڵی تەمەنی پەیمانگاکەدا تاکو ئێستا پارێزراوە و بەپی یاساش پێویستە سەرجەم کەیسەکان بە نهێنی بمێنێتەوە بۆ ئەوەی مافی کەسەکان و دیوی ڕاستەقینەی ڕووداوەکان نەشێوێندرێت. مەریوانە بڵا کورس سات نیوز سلێمانی.